پشتی هێرشا داعشێ لە ساڵا 2014 لە سەر شنگالی خەلکی وێ ئاوارەی هەرێما کوردستانی بوون. ڕێژەکە زۆر دناڤا کەمپان دانیشتەجی بوون، تایبەت کەمپا شاریە لە سنووری پارێزگە دهۆکێ. پشکێک جوانژی لە دەرڤەی کەمپان نیشتەجی بوون. بەرپرسێ بنگەهێ لالش تایە شاریە تایبەت بۆ سەما تیڤی وەها دبێژی. شاریە ئەشبیلی کەمپا شاریە کول سنووری کەمپا شاریە نزیک 17000 کەس ئامێنە مەتوبەی بەرەخۆ بدێ دەرڤی سنووری کەمپێ مە هەفت گوند لە بناری چیاین ئەمبژنداکە و زاوا هێنە هەیکەلن ڕێژەیەکە زۆر هەیکەلە تێدایە ئەتوان هەیکەلادا هەموو خەڵکێ مێ نازە حەسقان بژمەتە سەر 95 سالێرە نازەح تێدانا ئەشبیلی وێژی سەنتەرێ مجەماع شاریە ڕێژەیەکە زۆرا خیڤەتە یانی چادر هاتنە بەدانە دگەل هەندێژی هەیکەلێت خالی هێنە افحصايا مستمر تيتا جوهوري نش بر موسم مثلا خلقي ما بتر زرعاتي تكتن حاليا نزش مثلا الموسم از وصاني نسبة وان اول الدرفي سنوري كان باشالي تقهت نزيق بستو بين شزار كسا اش رجا سي هشت تا ايرو روش اسقال مش مثلا بلنجه هلالش استونا هرا مكم بوا بهندي هاري كاريا ودست انساني پشكسي خلقي ما نازح بكت بيقو من بنجه هلالش پرك هرا مظم بوا بنجه هلالش تايشالي ادنافرا ركراوا وخلقي ما اوارا دا بەردەوام پرێکە کتابێت نویسینی یان کو دەستە نویسنێ مەداخوازی شیرێکراوا کردیا کو هاریکاریە خەڵکی مێ نازەح بکەن چونکو خەڵکی مێ نازەح ئیرۆ ڕۆشت بەردۆخەکی نەخۆش دەژیتن ئاوارەیەن ژێ دەرڤەی کەمپان ژەلای هاریکاری و خیفەتان ناینە ژمارتن وەک ئاوارەیەن دناڤە کەمپاندا ئەف ئاوارەژی باس لێ ژیانە ئاوارەیی دکات حالي ما خارجي كمبي ضعيفة نوكية كمبية خدمات بومات كيمنا تراسيد في يعني أبا نخيماجي أمتيدنا ونخانية أمتيدنا ونا قصر أمتيدنا أبا نايلونا كوش تيدا بطاني ما قردنيا نفخد بوما شادر نينان شادرة كابتني مش كمبينا از الكمبا كيبوم الدهوكي أو شادرجي همد درها فرجها مدوی هاری کاریا که ما بی کنن خدمات همی جمعی خدمات که خیمه بدن ما اگر مواد بدن ما آوارین جدر وی کمپا شاریا گلو گازندین هاری کاریان هنه او داخواز دکن خیفه دنوان بهینه گهورین حاطن داخلی ای شاریا الویدرم کنن چادر که دا هنگ چادرین خانی کن موجی مشخوار مشمع کرین ناف ناینا گوهارتن گەلێکی هەکە مسعادە دان وی مشە معگیدن هەکە تەقریبەن سەرێ ساقەفی بخوا بگری هەوە یانی وەگو دۆ تو مسعادە نین خودی داخواز ئامەد بینین وێزبتانی نا پارد وەرەقە دان ئەژدالا گازی ئیسانە دان و نە گازە و حالی هیچ چادر نەیخۆشە گەلێکی لە کۆمەڵگەها شاریە لە دەرڤەی سنووری کەمپا شاریە نزیکی 25000 ئاوارەیان هەنە و پتری ئاوان دێ چادر و ماڵێن نەتەمام کردیدا دژین ئاوارەیەن شنگالێ ئەوێن کو دناڤا کۆمەڵگەها شاریادا دژین بەتایبەت ئەوێن دەرڤەی کەمپادا دژین ژیانەکە پر بزەحمەت دەبۆرینن هەم ژبەر نەبوونە هاریکاریان و هەم ژبەر نەبوونە ڕێکان غەزوان غازی ساما تیڤی کۆمەڵگەها شاریە